هاتنە پێشەوەی کۆمەڵێک پێشهات ڕەنگدانەوەی گەورەی لەسەر ناوچەکە دەبێت بە تایبەتی لەسەر کورد. بۆ مەبەستە بۆردی توێژینەوە مسودەکی ئامادە کردیە لەسەر مەلەفی قانونی لە بۆ ڕۆژئاوا ئێستا بەیەکەوە گفتوگۆی دەکەین. سەرەتاش مامۆستا مەسعود ئەگەر پوختەیەک. با کاک تەواو با سەرتا کاک نەعمە بێ جا بەڕێز فەرموو کاک تەمام. فەرموو فەرموو کاک کاک نەعمەت فەرموو. ئەوەی ناوەڕۆکی و مەوزوعی جاری لە پێشدا ئەوە مسوەدەیە ئەو نسخەی لە کنان بۆیە نسخە نەمایە دکتۆر عەبدولباقی لایەنە لغەویەکەی چاک کردەوە هیچ لەسەر لغەوی ئەوە مەبن هەمی چاک کردەوە ئەوە هەو نییە نا نا ئەوەند هەو نییە نا ئەوەی تەوزیع کردیە ئەوە هەوە باش ئەوەی چا نەکرایە ئێستا ئەوڕۆ ناردی ئەویشی چا کردیە ئەوە چا ئەوەی پێش ئەوی ئەوە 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 هەوە ئەوە هەوە ئەوە هەوە دکتۆر سەربەست ئەوە ئەوە نیوەی چاکرایە ئی پێشەکەی ئی پشتەوەکەشی دوایە ناردی ئەوە لغەویەکەی دکتۆر عەبدولباری ئەو شو هەر فەقیری پێوە بۆ لە تورکیا ناردیتی ئەوە دەزانی چۆن نووسرایە یعنی ڕەنگە هەیە دەرێ بڕێک لای دینی پێوەیە تەقریبەن وەکو برێی کورد لە کوردستانی سوریا تووشی ناوەندەک بووە ئەوانە دینین خە ئەو ئەوە بە ئیتیجاهەکی زیاتر دینی نووسرایە کە حیوار ئەتوو لەگە ئەهلی دین دەکەی لەوێن دەرێ یعنی ئەوە نییە برێی وەکو برێی بەڵێ بەڵێ ناوەڕۆکە زیاتر مەسەن تاریخی کورد تەبعەن تاریخەکی عەلمانیش هەیە تاریخی دینی هەیە تاریخی جیاجیای هەیە یعنی لەوەی بەس ئەوە هەڵبژێردرایە کە لەگەر چونکە زۆر ئەوە ڕەئیە هات ئەرێ لۆ زۆر ئەوەی دینی پێوەیە ئەمان حیوار لەگە ئەوەی دینی دەکەن بەشی پێشەوەی تقریبان تا شتێکی تاریخیە بەشەکەی تر ئەمە کات خۆی ئەوانەی بەشدار بوون ئەمە مەلەفە چ قانونیمان لە بۆ کوردستان دروست کرد بڕک سەرکەوتوو بوو مەلەفە ڕەشەکە هەمووم ئەو جەماعەت لێرەنا زۆربەی زۆری بەشدار بوون شێوەی ئەوەیە بەڵام بە کورتی تر خەلفیەکی تاریخیە ئەو ئەساسە قانونیانەی کە هەیە ئێستا داوای بکەن چیە تا تاراڵتە تەریقەی مفاوەزاتەکەمان پێشنیار کرد بەس ئاگاشمان لەوەی هەبی ئەوانیش خەڵکی زۆر بە قوەتیان هەیە لەمە بە قوەترن ها لەو ناحی یعنی ئەمە ئەوەی نارین ئەوە دەبی ڕاست ئەوان بیکەنە نەخشە ڕێگە چکە خەڵکی باشیان هەیە لەمە شارەزا بەس زۆر خۆشە دەستورەکەم ئاگا لێ بەس خۆشە ئەوان لێیان درێ ئێستا هەست پێ بکەن ئەمەوە لێرە دانیشتینە لەسەر ئیشێک لە بۆوان یعنی زۆر کەیف خۆش دەبن ڕەنگە هەندێکیش سوود لێ ببینن یعنی لەو ئیشەی ئەوەی ئاخیری کە گرنگە ئەو نقاتانەیە کە داوا دەکەن ئەمە پێمان وایە ئەو وەزعی سووریا ئەوە نسخەی ئەخیر نییە حوکم گۆڕانکاری دەبی یانی وا وا دێتە پێش یانی ئێستا هەر بە قسەس مەسەن یەکسەر ئینسان حوکم نەدا ئێستا وا مفاوەزاتی بەینی ئیسرائیل و حەماس وا کەتە پێش بەڵام هەیە مەسەن بە سەریعی سۆزی هەیە حەقیشتی دەرێ وەڵا سەرکەوتوو بن نازانی هێشتان لە بنەوە زۆر مایە ئەوەی لە مفاوەزاتایە زۆر لە شەڕەکەی خراترە لێ ناگەڕێن حەماس دەسەڵاتدار بی وڵاتانی عەرەبی هەموو متەفیقن مەحمود عەباس ئەوە دوو سێ جارە مژدەی دەداتە ئەندام و لایەنگری خۆی دەرێ کاکە حەماس ڕۆی تازە لەوی یەعنی هەموو لایەنگری ئیسرائیلن ئەم دنیا و نازم گەل عەجایبە دنیا لای باتڵیە زیاتر لای وڵاتانی عەرەبی وڵاتانی ئیسلامی لە هەمووان زیاتر لای باتڵن ئەوە ئی سووریەش وهایە شەرت نییە وهابی یان یان وای لێ دەکەن ئەو نیزامەی ئێستای سوریا نیزامەک بی موافق بی لەگە غەرب چونکە دونێ لێدوانە چیان نازم جەتن درێ ئەمە بەهیچ نەوعەک دژی ئاسایشی نەتەوەیی ئیسرائیل نینە دونیا ئەویان بڵاو کردوە ڕاستە یان ڕاست نیە بەو ئیتیجاهەی دەڕۆ. لەبەر هەندێ ئەوە نوسخە هەو نییە لەبەر ئەوەی ئێستا ئەمە ڕەئیمان وایە لێرە بە لامەرکەزیەش بی ڕاستن وەڵە لە لە قازانجی کوردیش ڕاستیەکەی یانی ئەوە عەلەقەل ئەمە وا تێدەگەین ئەو نەوعە دەسەڵاتانە لە مەرکەز بن لە بۆ ئێمە کورد باشترە یانی نەک دەسەڵاتەکی عەلمانی موافق لەگە غەرب وەکو حیزبی بەعس وەکو حیزبی بەعسی پێشوو یان وەکو هەر دەسەڵاتەک کە پشتیوانی نێو دەوڵەتی هەیە مشکلەی نێو دەوڵەتی نیە ستراتیجیەتی کورد ئەمنی قەومی کوردی وا دەخوازی ئەوەی لە مەرکەزا زۆر موافقی دەسەڵاتدارانی جیهان نەبی یانی با ڕوون بین لەو مەوزوعەی ئەوە کۆمەڵێک پێشنیاری تێدایە لە ئاخیریدا دەستپێشخەریەکیش تێدایە بە ڕەئی من زۆر هەم یارمەتی کوردستانی خۆمان دا هەم یارمەتی ڕۆژئاواش دا ئەویش ئەوەیە ئەگەر پێمان بکرێ ئەگەر چونکە زۆری ئەگەر دەوێ دەبی سێ چار جار ئەگەری داین برادرانی قەندیل بەجێمان بکەن موبادرەک دەستپێشخەریەک من قەت دەستپێشخەری ئەوەی نانی چەک دانان چونکە هیچ مەعنای نیە چەک دان بەڵێ عەلەقەل لەو ناوچانەی بادینان ئێستا بکشێنەوە و شەڕ ڕاگرن مەجالێکی تورکیا بدەن ئەمە هەموو دەزانین مفاوەزاتی دەوڵەتە داگیرکردن لەگەڵ کورد هەمووی تاکتیکی بووە هەر لە ئەوەلی ڕا چ ئێران چ عێراق چ ئەوە هەمووی تاکتیکی بوو بەڵام کە تاکتیکیش بووە تو قازانج لێ ئەکەی چوو پەکەکە ئێستا لە ناو کونە ئەشکەوت لە قەندیل لەیە فەقیرەی دەستە ناو کونە ئەشکەوت تەشکە دەبی بە دزی بچی ئەجۆ کو کوردی پێ ڕزگار یانی چی پێ دەکری بەو جۆرەی لەبا هەندێ وا چاکە لەو دەمەی ئەگەر بەجێمان بکا ئاشتیەک ڕابگەینی شەڕ ڕابگری بریا من دەچمەوە ئەو شوێنانەی کە لە ساڵی 2911 و 12 لە بۆم داندرایە کە قەندیلە قەندیل شوێنەکە کە تورکیاش متفق بووە عێراقیش و حەرەکەی کوردیش لەسەری متفق بووە لەوێ بکشێنەوە ئێندرێ بەڕێی من ئەو پاساوەی دەستی تورکیا لە کوردستان دەکەوی و هەر حیزبەکیش لە کوردستان یارمەتیدەری تورکیا بی بەڕای من هیچ پاساوەکی نامینی. زۆر بە کورتی ئەوەیە، ئەوە مسوەدەیە، مەجالی قسە و گفتوگۆی لەسەرە، مەجالی تەعدیلی لەسەرە، مەجالی ئەوەی لەسەرە ئیشەڵا دوایە بیکەینە کوڕاسەک و هەم بە هەدیە لە بۆان بنێرن هەمیش لێرکانەش هەندێکی تەوزیع کەین. دەستتان خۆش.